رومانی دایا ڕێگە درێژەکەی ڕەنج و تێکۆشانی هەڤاڵیادا کەوتە بەردیدی خوێنەران. ئەم ڕۆمانە نووسینی ڕووناک مورادە و ڕۆزا حەمەسەڵاح لە عەرەبیەوە کردوێتی بە کوردی. ڕۆمانی دایا لە بڵاوکراوەکانی ئەکادیمیای ژنۆلۆژیە. نووسەری ئەم پەرتووکە ژنێکی کوردی ڕۆژاوایە بە ناوی ڕووناک موراد، کاتێکدا زۆر بە ڕاشکاوی باس لە ئاشیانی پڕ لە تراژیدیای ژنێکی شۆڕشگێڕی یاخی خۆنەویستی شاری سلێمانی دەکا بە ناوی درەخشان میرزا ئیبراهیم ناسراو بە هەڤاڵ ئیادا. ئەم ڕۆمانە بە تەنها بیرەوەری ژنێک نییە، بەڵکو نووسەر لە سەرزاری پاڵەوانی ناو ڕووداوەکانەوە چەندین ڕووداوی گرنگ و مێژووی باشوور و ڕۆژاوای کوردستان و شاری سلێمانی خستۆتە بەردیدی خوێنەران. وەرگێڕ دەڵێ ناوڕۆکی ئەم پەرتووکە ئاراستەم دەکا بەوەی پێشەمو کەس پەرتووکەکە پێشکەشی دایە درەخشان بکەم و لەوێەوە پێشکەشی هەموو ئەو دایک و ژنانەی بکەم کە لە پێناوی ئازادیگەری کوردستان و مرۆڤایەتیدا لە دژی فاشیسم و داگیرکاری و ستەمکاری ڕێگەی دژواریان گرتۆتە بەر و بە هەموو توانایانەوە خەبات دەکەن لە پێناو ژیانێکی ئازادانە و پڕ کەرامەت. ڕۆمانی دایا ئێستا لە سەرجەم کتێبخانەکان بەردەستە.